من لەوەتەی هەراش بوومە، لەوەتەی خۆم ناسیوە، تایبەتی لە سەردەمێکی زووەوە لەگەڵ کتێب تاڕادەیەک ئاشنا بوو. تایبەتی ئەو کات لە ژیانی گوند بین، هەرچەندە کتێبی زۆر کەم بوو، بەڵام دوای ئەوەی کە هەڵگیراین و هاتینە ئۆردوگای زۆرە ملەی دیانە، لەوێوە یەک لە ڕێی دوو یەک دوو مامۆستاوەوە، بە تایبەتی مامۆستا مارف جێژنە، هەم لە دوو بارەوە لە دوو ڕەهەندەوە دەستی منی گرت بۆ ڕێ ڕووناککەرەوە، چاوساغێکی من بۆ دنیای کتێب، هەروەها بۆ دنیای سیاسەتیش. ئیدی لەوێوە من کتێبم ناسی، کتێب لەوێوە وەکو ئەو قسەی کە باوە دەگوترێ کتێب باشترین هاموشۆی مرۆڤە، باشترین هاوڕێی مرۆڤە، ئەو هاوڕێیەتییە من کە لەوێوە دەستی پێ کردووە تا ئێستاش بەردەوامە و هەر لە ڕێی ئەو هاوڕێتییەوە وام کردووە یان کەوتوومەتە دنیایەکی وا کە هەر کتێبیش بکەمە هاوڕێی کتێبەکانی خۆم یان وەرگێڕانەکانی خۆم بکەمە هاوڕێی دۆست و برادەر و ئازیزانم، بکەمە هاوڕێی خوێنەران. ئەوەی ڕاستی بی تا ئێستا من لە هەردوو زمانەکانی هۆڵندی و ئینگلیزی نزیکەی 17 کتێبم وەرگێڕاوە. کتێبێکیشم ئامادەیە بۆ چاپ کە بە ناوی هێڵێک بە نێو لمدا سەبارەت بە مێژووی دابەشکردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە کوردستانیشەوە. ئەوەی ئێستا هەفتەیەک دەبێ کتێبێکم وەرگێڕا و چاپ کردووە کە دواترین یان تازەترین کتێبی قادر عەبدوڵڵایە کە من تا ئێستا زنجیرەیە کتێبی قادر عەبدوڵڵام وەرگێڕاوە. قادر عەبدوڵڵا وەکو خوێنەر دەیناسن لە ڕێگەی خانووەکەی مزگەوتێ، لە ڕێگەی خەتی بزماری، لە ڕێگەی پێغەمبەر، لە ڕێگەی لە مەککە، هەروەها لە ڕێگەی ئێستا زۆربای ئێرانی. پێشی منیش کاک سەلاحی بایەزیدی کتێبێکی قادر عەبدوڵای لە زمانی فەڕەنسییەوە بە ناوی سەفەری بوتڵە بەتاڵەکە وەرگێڕاوە. قادر عەبدوڵا ئەو ڕۆماننووسە جواننووسە هۆڵندییەیە، یان ڕاستتر بڵێین ئەو کابرا فارسە ئێرانییە هۆڵندی نووسە کە دوای ئەوەی بەرەنگاری ڕژێمەکانی پاشایەتی و دواتریش کۆماری ئیسلامییەکان دەبێتەوە و جێگەی نابێتەوە لە ئێران، هەڵدێت و دەخۆی لە هۆڵەندا دەگیرسێتەوە. لەوێ بڕیار دەدا نەوەک هەر ناوەڕۆکی کتێبەکانی، شێوازی نووسینی، زمانی نووسینیشی بگۆڕی. پێشتر ئەگەر کتێبێکی چاپ کردبێ بە زمانی فارسی یان ئەگەر چەندین وتاری لە تاران بە لە خەباتی ژێرزەمینیەوە بڵاو کردبێتەوە بە زمانی فارسی، یەکەمین کتێبیشی کە بە ناوی ئەرێ کورد چی دەڵێن یان کوردها چ میگوین بە فارسی بڵاو کردبێتەوە، بەڵام کاتێک کە دێتە هۆڵندا ئیدی جۆری نووسین، جۆری زمانی نووسین دەگۆڕێت. دەڵێ زمانی نووسین ئەگەر مرۆڤ بە زمانێکی دیکە بنووسێ ڕەنگبێ ئازادی زیاتر بێ. لەوێ با دەداتەوە سەر زمانی هۆڵەندی بۆ بەرفراوان بوون، بۆ دەستگەیشتن بە جیهانی ئەوروپا و جیهانی ڕۆژئاوا. دوای فێربوون و دوای دەسەڵات شکان بەسەر زمانی هۆڵەندیدا کۆمەڵێک کتێب دەنووسێ کە تا ئێستا نزیکەی 21 کتێبی هەیە بە ڕۆمان و غەیرە ڕۆمانەوە، هەروەها کۆ ستوون نووسێکی بەناوبانگیشە لە یەک دوو ڕۆژنامەی هۆڵەندی ئەو کات. دوای وەرگێڕان و بڵاوکردنەوەی ئەو کۆمەڵە کتێبەی باسم کرد، بە تایبەتی خانووەکەی مزگەوتێ، لە لای خوێنەرانی کورد دەنگ و سەدایەکی باشی دایەوە. قادر عەبدوڵڵاش بەردەوام بوو لە نووسینی کتێبەکانی خۆی. ئیدی دوای ئەوەی پار دوایین کتێبی یان تازەترین کتێبی بە ناوی کە ناوێکی دیکەی هەیە بە ناوی من کردوومەتە دواتر لەگەڵا کردوومەتە زۆربای ئێرانی وەرگێڕا، سەرەتا دانە PDF ەکەی بە فایلی PDF بۆ ناردم کە خوێندمەوە لای خۆم بەراوردێکم کرد لەگەڵ ڕۆمانەکانی دیکەدا بەلای منەوە قۆناغێک ئاست ئاست باڵاتر و هەوراستر و هەراشتر بوو لە کتێبەکانی دیکەی، قۆناغێک چوو بە پێشەوە. بۆیە ناوەڕۆک و شێواز و ناوەڕۆکی کتێبەکە وای لێکردم کە ئەویش بخەمە سەر کتێبەکانی دیکە وەریبگێڕم. بەڕاستی لە ڕووی شێوازی لە ڕووی شێوازی نووسینی ئەم ڕۆمانە بۆ چیڕۆکنووسەکانی ئێمە، بۆ ڕۆماننووسەکانی ئێمە، هەروەها بۆ یاداشتنووسەکانی ئێمە، ئەو شێوازە تاڕادەیەک نوێیەی بەکارهێناوە، شێوازەشی بەکارهێناوە نەک هەر شاکەس و کەسی یەکەم و کەسی دووەم، بەڵکو چەندەها کەسی دیکە، کەسە بێگیانەکانیش لەنێو ئەو ڕۆمانەدا هەوڵ بدەن شتەکان بگێڕنەوە، بەتایبەتی لەڕێی. کامێراکەیەوە کە کامێراکەی ڕۆڵێکی هەرە گرنگ دەبینێ لە سەر تا پای ڕووداوەکانی هەر لە مێرمنداڵیەوە تا گەورە دەبێ، هەروەها لە ڕێی ئەو مەلەی ئەو پەپوو سلێمانکەی لە نێو ڕۆمانەکەدا هەیە، لە نێو جنۆکەی باپیرەیی، یەنی ئەو شتانە لای ئێمە ئاشنان، ڕۆحیەتی داستان ئاسا، شێوازی گێڕانەوەی داستان ئاسای ئەم ڕۆمانە لەگەڵ حەکایەتەکان و لەگەڵ داستانەکانی ئێمە، لەگەڵ ڕۆحیەتی ڕابردووی ئێمە، لەگەڵ مێژووی ئێمە، لەگەڵ داستانەکانی قارەمانێتی لای ئێمە لە فۆلکلۆردا شتێکی غەریب نییە، شتێکی نوێیە، بەڵام ئەو هاتووەتە هێڵکێشی کردووە. ئەمە لە لایەن ناوەڕۆکەوە، لە لایەن شێوازەوە، لە لایەن تەکنیکی نووسیوە. هەرچی لە لایەن ناوەڕۆکەوە بێ، ناوەڕۆکێکی بەرزی هەیە. ئەو ناوەڕۆکەی کە قۆناغی ئێران، مێژووی ئێران بە سێ قۆناغی جیا یان بە تایبەتی بە دوو قۆناغی جیادا دەنووسێتەوە، قۆناغی شا و محەمەد ڕەزا شا و باوکی ڕەزا شا، هەروەها دواتریش قۆناغی شۆڕشی گەلانی ئێران و هاتنی مەلایەکان و شۆڕشی ئیسلامی. دوای ئەوە لە هەردوو قۆناغەکەدا شاکەسەکە دەبێتە کەسێکی کارا، کەسێکی ئەکتیڤ، کەسێکی بەرهەڵستکار، کەسێکی بەرگریکار، لە ڕێگەی بەرگریکردن لە گەل و لە داخوازییەکان و لە مافی ئازادی و لە مافی ژن و لە مافی هەمەچیی خەڵکەکە تووشی گێرە و کێشە و تووشی دەردەسەری و تووشی هەموو بەڵایەک و تووشی گرتن و لێدان و ئەشکەجەدان دێ. لەوێوە بەڕاستی لە شوێنێک لە شوێنەکاندا کاتێک کە سەرۆکی یان سەرکردەی شۆڕشگێڕەکان، شۆڕشگێڕەکانی جەنگەڵ کە باسی دەکات، لە شوێنێک کە پێویستی بەوە دەبێت هانا بۆ شاکەسی ئەم ڕۆمانە دەبات لە ڕێی کامێراکەیەوە کە دەرهێنەرێکی گەورەی دەبێتە دەرهێنەرێکی گەورەی ئێرانی بەوەی کە کۆمەڵێک سەرکردەیان دەگیرێ بۆ ئەوەی بتوانێت ئەو سەرکردانەکەی خۆی ئازاد بکا. پێویستی بەوە دەبێت کە داوا لەوە بکا ئایا قوربانییەک دەدەی بە پێناو نیشتیمان؟ ئەو پرسیارەیە دەکا ئایا ئامادەی قوربانیەک بدەیت لە پێناو نیشتیمان؟ ئیدی ئەم قسەیە، ئەم وتەیە، ئەم ڕستەیە دەبێتە چەقی بازنەی ڕووداوە یەک بە دوای یەکەکە هاتی بە دوای یەکدا هاتنەوەکانی نێو ئەم ڕۆمانە. ئەم قسەیە ئایا ئامادەی قوربانی بدەیت بۆ نیشتیمان؟ ئەم قوربانیدانە چۆن قوربانی دەدا؟ کێ داوای قوربانیەکەی لێ دەکا؟ کە قوربانی دەدا چ لێکەوتەی دەبێ؟ ئەنجامەکەی چی دەبێ؟ پێ بە پێ قۆناغەکان هەوراز بە هەوراز دەکشێت تا دەگاتە ئەو ڕاددەیەی کە لە ڕۆمانەکەدا شابانووی ئێران، شاژنی ئێران فەرەح دیبا بە بارمتە بگرێ بۆ ماوەی حەفت ڕۆژ بۆ ئەوەی ئەو شەش ئەو حەفت کەسەی کە گیراون بەر بدرێ، بەڵام لە دواجاردا کە ئەوان بەر دەدرێن خودی شاکەسەکە دەگیرێ ئیدی دەچێتە زیندان و لە دوای زیندانیشدا قۆناغی ژیان، مێژووی سیاسی ئێران دەگۆڕێ، شۆڕشی ئێران دێتە جێ، خومەینییەکان، مەلایەکان دێنە سەر حوکم، سەر حوکمڕانی سەرەتا ئەو لەگەڵیاندا دەڕوا، شەری عێراق ئێران بەسەردا دێ، ئیدی کۆمەڵێک ئەو ڕووداوانە بە شێوازێکی ناوازە، بە شێوازێکی نایابانە هەڵدەبژێرێ. ئەوەی قادر عەبدوڵڵا جیا دەکاتەوە لە ڕۆماننووسەکان یان شێوازەکەی خۆی پێ دەناسرێتەوە، بەڕای منەوە چەند خاڵێکی سەرەکین. یەکەم خاڵیان ئەوەیە کە مێژوو زۆر بە جوانی لە نێو ڕۆمانەکانی، لە نێو شتەکانی خۆیدا تەوزیف دەکا. مێژوو دەهێنێتەوە، دوێنێ بە ئەمڕۆ گرێ دەدا بۆ ئەوەی بەیانی لەسەر بنیات بنرێ. ئایا ئایندەی بەیانی یاخود سبەینێ لای قادر عەبدوڵڵا ڕوونە، ڕووناکە، دەگەڕێتەوە نیشتیمان، لە هەندەرانەوە دەگەڕێتەوە ناگەڕێتەوە، هەموو هەڵوەدای قادر عەبدوڵڵا لە نێوان دوێنێ و ئەمڕۆ بۆ ئایندەیە. هەروەها لە ڕێگەی ئەوەوە کە قادر عەبدوڵڵا هەموو ئەو نمایشەکانی، هەموو کۆپلەکانی، هەموو بڕگەکانی یان هەموو دیمەنەکانی نێو ڕۆمانەکانی وەکو ئەوە وایە کە تۆ لە هۆڵی سینەمایەکی گەورە دانیشتبی، ئەو شتانەی کە دەیخوێنیەوە بە وشە، بەڵام وەکو وێنەیەکی سینەمایی بە بەرچاوتدا تێپەڕێ، بە سینەمایی قادر عەبدوڵڵا ڕووداوەکان دەگێڕێتەوە کە ئەوەش وا لێ دەکا کە خوێنەر کە دەبێتە بینەر مەراق بێ و بە دوای بەندەکان و بە دوای کۆتایی هێنانی ڕۆمانەکەدا بگەڕێ. ئەوەی لە ڕۆمانەکە کە هەر لە سەرەتاوە لە بەراییەوە زۆر سەرنجڕاکێشە هەم لە ڕووی شێواز و هەم لە ڕووی ناوەڕۆکیشەوە پەنابردنە بەر کتێبە بەناوبانگەکەی سۆفیگەریەتەکەی فەرەدەدین عەتار منطق الطیر کە من لێرەدا بە ناوی زمانگۆی مەلانم وەرگێڕا و هێناوەتەوە. قادر عەبدوڵڵا هاتووە لە پێشەکیەکەدا پێش ئەوەی بچێتە نێو ڕۆمانەکە، بچێت پێش ئەوەی سوڵتان ڕۆمانەکە بگێڕێتەوە، پێش ئەوەی هیچ سەرەداوێکی هیچ هیچ سەرەداوێکی ڕۆمانەکە و بەدەستەوە بدا لە چوار پێنج لاپەڕەدا. تەواوی کتێبەکەی فەرەددین عەتار کورت و پوخت بکاتەوە، ئەوەی مەلەکان کۆ دەبێتەوە و زمان حاڵی مەلەکان پەپوو سلێمان کە قسەیان بۆ دەکا وایان لێ دەکا بە دوای پاشای خۆیاندا دەبچن. لەوێوە کە دەچن بە دوای پاشاکەیان کە سیمرخە، لە زمانی فارسیشدا سیمرخ هەم وشەی سییەکە و هەم مرخەکە مریشکەکە هەم مەلەکە ڕەوانبێژیەکی تێدایە، بەڵام لەگەڵ ئەوە ئەوەشدا کە ئەو سیمرخە پاشایە کە بەدوای پاشا و گەورەیی و یەکانگیری خۆیاندا دەڕۆن، بۆ شوێنێکی زۆر دوور دەڕۆن. هەموو مەلەکان ناتوانن، هەموو مەلەکان بە شێوەیەک ئازا نین، بەڵام لەگەڵ ئەوەشدا لە ڕەوەکەیاندا، لە کۆچەکەیاندا، بۆ گەڕان بەدوای پاشاکەیاندا، هەندێکیان دەگەنێ و هەندێکیشان لە دواوە بەجێ دەمێنن. بەڵام ئەو ڕەوەیان بە وشەیەک، بە ڕستەیەک لێک دەداتەوە، دەڵێ ئەوەی لە پێشەوە، ئەوەی لە پشتەوەش دەفڕێ، هەموومان هەر یەکین. یەکانگیرییەکێکی هێناوەتەوە. دواتر کە باسی ئەوە دەکا، هەر بە خۆی شاکەسەکە دەڵێ، ئەو هێنانەوەی ئەو کتێبە نایابە مێژوویە فارسییە، فەرەددین عەتار، مەنتیق التەیر، هیچ مانایەکی نییە، وا دەکا کە سەر لە خوێنەر بشێوێنێ. بەڵام کاتێ خوێنەر کتێبەکە کۆتا پێ دێنێ، کاتێک کە کتێبەکە خەتم دەکا و تەواوی دەکات، دەگاتە قەناعەتێک کە ئەو بەدواداگەڕانەی مەلان بۆ گەیشتن بە ئامانج، بۆ گەیشتن بە پاشاکەیان، بۆ گەیشتن بە شکۆ، وەک ئەوە وایە کە چۆن سوڵتان لە ژیانی ئەو 20 ساڵی ڕابردووی خۆیدا بە دوای شتێکدا گەڕاوە، بە دوای ئامانجێکدا گەڕاوە کە ئامانجەکەی ڕاستییە، کە ئامانجەکەی بەرگرییە، کە ئامانجەکەی بەرگریکردن لە شکۆی مرۆڤ. لە کەسایەتی مرۆڤ بۆ ئەوەی مرۆڤ سەرشۆڕ نەبێ، بۆ ئەوەی ملکەچی دەسەڵاتی ملهوڕ نەبێ، دیکتاتۆر نەبێ، لەگەڵ خەڵکەکەیدا بێ، بەڵام لەگەڵ ئەوەشدا جەور و ستەم و ئازار و نوشستی بەدی دێنێ. ئەمە وامان لێ دەکا شتێکمان پیشان دەدا وەکو کە پێشتریش ئاماژەم پێ کرد بە لە بەرسڤ و لە وەڵامی ئەو ڕستەی ئایا ئامادەی قوربانیەک لە پێناو نیشتیمان بدا بدەی، ئیدی نیشتیمان دەبێتە چەقی بازنەی سەرەکی نیشتیمان بە ئەو جوغزە جوگرافیە بە خەڵک و بە خاکەکەیەوە گرێ دەدا بە بێ دەسەڵات. کاتێک کە دەسەڵات زوڵم دەکا دەبێ لە بەرامبەری بوەستیتەوە، دەبێ ماف بە دوای مافی خەڵکەکە، بە دوای مافی عەوامدا بگەڕێ، بە دوای ئازادی، بە دوای دەنگ هەڵبڕی، بە دوای ئەو خۆشەویستی مانەوەی خۆشەویستی لەگەڵ یەکدیدا، بە دوای نەهێشتنی چینایەتی بۆ ئەوەی یەک هەموان یەکسان بن و بەرابەری بێت، بە دوای ئەوەدا بگەڕێ. لە ڕێگەی گەڕان بە دوای ئەوەدا مرۆڤ هەرچی تووشی دێ ئەوە ئاکامێکە خۆی ئیرادەی لەسەر بوو، خۆی قبوڵی کردووە بە دوایدا بچێ. بۆیە ئەم ڕۆمانە سەرەڕای ئەو دیمەنە ڕۆمانسییانەی کە لە نێوانیدا هەنە، بەڵام فێرە نیشتیمانپەروەری، فێرە وڵاتپارێزی، فێرە وڵاتپەروەریمان دەکا، فێرە یەکانگیریمان دەکا، فێری ئەوەمان دەکا کە چۆن لەگەڵ یەکدی هەڵبکەین، کە چۆن وەک ئەو کۆمەڵە مەلا بە دوای شکۆی خۆماندا بگەڕێین، شکۆکەمان لە کوێ دەدۆزینەوە، بەڵام لە ڕێگەی گەڕان بە دوای شکۆ، بە گوێرەی ڕووداو و پێشهاتەکانی نێو ئەو 30 40 ساڵەی نێو ڕۆمانەکەدا، کۆمەڵێک. تەنگەبەری، کۆمەڵێک کەند و کۆسپ، کۆمەلێک هەوراز و نشێو دێتە بەر مرۆڤ، بەڵام گرینگ ئەوەیە مرۆڤ لە ئەنجامدا کۆڵ نەدا و بگاتە شتێ، بگاتە ئامانجێک، لە کۆتایی ڕۆمانەکەشدا جۆرێک لە مەتەڵێک، لە لوغزێکی تێدایە کە بۆ خوێنەری بەجێهێشتووە، کە پێم وایە ئەویش گەڕانە بە دوای شتێکدا کە لێرە ئەگەر نەیدۆزێتەوە لە ئایندەیەکی دیکەدا، لە بەیانیدا دەیدۆزێتەوە.